دامی سرکدایتی یەکێتی نیشتیمانی کوردستان سپاس بۆ ئامادە بوونت. سپاس بۆ جەناب. حزبی گۆران دوای بێ ئومێد بوون لە هەڵخەڵەتاندنی کەرکووچیەکان و ئاشکرابوونی دەستەکەی لای دانیشتوانی کەرکووک و یەکێتی بوونی کەرکووچیەکان لە ئێستادا هەوڵی پلانگێڕی و ئاژاوەگێڕی دەدات و دەیەوێت دۆخی ئارامی کەرکووک بشێوێنێت و لەبەردەم بنکەی هەڵبانگەشەی کاندیدێکی لیستی 266 یەکێتی کۆ دەبنەوە و ئاگر دەکەنەوە و هەڕەشە و قسەی ناشرین بەرامبەر هاوڵاتیان بەکاردێنن. حزبی گۆران دوای ئەوەی کە زانیویەتی قسە و دروشمە باقوبریقەکانی لە کەرکووک ڕەواجی نیە و کەرکووچەکان بەو چەواشەکاری و زۆر ناژەنینە ناکەونە ژێر کاریگەریانەوە و هەرزوو بڕیاری خۆیاندا و پەیمانیان بۆ لیستە سەوزەکەی هەڤاڵ مامجەلال دووپات کردەوە. بۆیە لە ئێستادا هەوڵی ئاژاوەگێڕی دەدەن و دەیانەوێت کەرکووکی هەمیشە سەوز بشێوێنن و نەهێڵن کەرکووچەکان بێ کێشە بانگەشەی هەڵبژاردن بەڕێ بکەن. لە هەوڵێکی ناشارستانیدا چەند هەڵسوورا و لایەنگیرێکی گۆڕان لەبەردەم بنکەیەکی بانگەشە یەکێک لە کاندیدانی لیستی 266 یەکێتی گرت بوونەوە و ئاگریان کردەوە و دانیشتوانی سنوورەکەیان ناڕەحەت کرد و هاوڵاتیانیش ویستیان ڕێگری لەو کارەوە دزیەوە بکەن، بەڵام ڕووبەڕووی هەڕەشە و ئازاردان و قسەی ناشرین بوونەوە لەلایەن ئەو گۆڕان خوازانەوە. ئێمە هاتین بە بانگەشەی ئەم ئاگرۆ و مامزانی ئەم ئاگرە چییە؟ ئەم خەڵکە کردووەتی وانەیە کەچی سێگەن زەلامێک دوسێ زەلام ئێران گردو و ئاگرەکەنەوانێ و هاوارەکەن و جنێوە دەن بە حکومەت یەکێتی. ئێمەشەو ئوسمان جادەکە بکەینەوانێ لەگەڵ ئەم برادەرایە کوڕە کوردی گەنجە ئوسمان بیکەنەوە پەلەمانیان داین و لێیان داین جەماتیکەن هات بۆ قسەیکیان لەم کوڕەدا کەکۆ لەم کوڕەیدا کوڕەش گەنجە خوێنی گەرمە کاکە و دیکاکە بۆ بۆکسم لێ دەی زیاتریان کردو پەلەمانیان دایتر جەماعەتی کەنێن پەیامێرەکان ئەوەی کە سەماعەکە بەدەستیەوە بوو ئەوەی سەماعەکەی بەدەستەوە بوو ئەوە سەماعەکەی بەدەستەوە بۆ بۆکسێکی دانی کە بۆکسێکی دانی ئەوە بوو دەبێنەوە چی پێ بوو دەبێنەوەتەکەی دایە کابرا اختیارەکە بیداتێ ئێمە لەو بەرە ڕاوە سابین کەچکی خۆیان هاتن سێ نەفەر بوون دەبێنەوە دیان پێ بوو خۆیان زوو بەزوو ئاگرەکەیان کردەوە خۆشیان زەر جەماعەت خۆیان بوو لێرە گردەوە بوون و اینیان کرد دو مونیکا بون دو سا علای گوران شان بیبو دو علای گوران یان بیبو کرکو کنی پنجا کمر دو چایرا من خوام لواتی هاد ما تینا مال بو ملیرا تینا مال بو ماتی اگای دا پید دیم سی کسن خل کرکو کشنین هاتنا لیره مزارا کن عرض شف روشن تین مزارا کن لم روشن ناسکا معافظ چی نکنده چوک یک مانه چوک قرا لیره لما دیگه چوک یک در روی قرا استبرا هموش تیکی با ما کنده برا هاوڵاتیان ئاماژە بەوەش دەکەن کەرکووک زوو بڕیاری خۆی داوە و حیزبی نوێنەری خۆی دیاری کردووە و پێویست ناکات ئەو لایەنانەی کە نامۆن بە کەرکووک بیر لە کاری هەڵە و نابەجێ بکەنەوە. ئەم شارە شارێکی ئارام بە هەموو جۆرێک ئێمە محافظەکەمان خزمەت بەم شارە ئەکات تیمان بوێ بۆمان ئەکات تیک داواکاری خەڵک بووە هەمووی جێبەجێ کراوە جگە لە هەندێک شتێکی زۆر کەم نەبێت بەڵام دوژمنانی یەکێتی چاویان بە ئێمە هەڵنایێت دەستی ئەوانە جەماعەتی مناڵ و تواڵیان هێناوە بەناویشەیان ناسین سەر بە پارتی و گۆڕانن لێرە هاتن ئاژاوەیەکیان نایەوە چەند تایەکیان هێنا یەکەم کەس من خۆم چوومە گیانیان تووشی شەڕیش بووم لەگەڵیانە شاید هاڵم ئەمە خاڵێکی تریش هەیە هێشتا بانزین نەوتەکە بەدەستیانەوە بوو کە یێنێن گەیشتە ئێرە یعنی وەکو ئاگادار من چی ئەکرێت ئێرە من بەدڵنیایەوە پێتان ئەڵێم بەو قاویشیانماندا یەکێتنیش هات سەر بە پارتی دیموکراتی کوردستان بوو ئەویش هات ڕەسم بگرێ هەر جەماوەر لێرە قاویانیاندا نەیانیش تەسویر با بکە هەرمە لێرە وەستا بوو ناتوانە کێشار ئەمکانی خۆمانە ئاگی تاویشتەکانی هێنا ئاگریان تێبەردایی تاگریان تێبەردایی مەش زۆرمان پێناخۆر ناتینەوە مۆزوعەکەوە خۆم هاتم تایەکەم لابرە و تایە بوو لام بدەستم ئیتر هاتم وەک دای جەماعەت دەستم سوستا بوو دەچم بۆ ماڵ ئاروەڵا ئەمە ئێستا وەزعی ئێستا منی کام دوای نزیکبوونەوەی لە پارتی و ئیمزاکردنی ڕێکەوتنامەی گۆڕان پارتی تا دێت خۆری حزبی گۆڕان بەرەو ئاوابوون دەچێت و ئەندام و هەڵسوڕاوانی لێی دەتەچێنەوە چونکە ڕاستیەکانیان بۆ دەرکەوتووە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.